بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برایانی عەزیزم، خوشکان، الحمدلله گەیشتینە حەڵقەی هەشتەم لە مەتنی الآجرومیە. پێشتر لە حەڵقەی حەفتەم باسی مستەوای سەرفیمان کرد کە عەفوەن ئاجرومیە نە، ببورن، مەتنی مسکەت المراد. باشە، قەتا نەکەین نیە؟ باشە، با بڕین. وقد ذكر ابن الجني، طبعا هیچ ئاگام لێ نەبوون. وقد ذكر ابن الجني أن الأولى تقديم درس الصرف على درس الإعراب. گوتمان کە ئیبن جنی باسی کردیە، گوتیتی صرف ئەولاترە لە ئیعراب، یعنی کەلیمە، دیراسەکردن کەلیمە ئەولاترە لە دیراسەی ئیعراب و جوملە. گوتمان لەبەرەوەیش اقتضای طبیعەتی لوغا هەر بەخۆی وایە، لەبەرەوەی دروستبوونی زمان هەر لە وشە و لە پیتەوە و لە کەلیمەوانێ. باشە، دواتر هاتین گوتمان باشە، مادەم بەو پێبی کەلیمە چەند وشێ، چەند جۆرە؟ سێ جۆرە، اسمە، فعلە، حرفە. باشە، ئەمە کل یەکیان کەینەوە بەوەی کە گوتمان وللاسم علامات تدل عليه، عەلاماتی خۆی هەیە، نیشانەی خۆی هەیە. چیە؟ یەکەم شت گوتمان ئەلف و نونە، تەنوینە، تائی مەڕبووتەیە، نیداء. ئاخر شت هاتنە سەر جەڕ، پێنجەمین کە دوو حاڵەتە کە دەکرێت برین گوتمان بیکەینە شەش خاڵیش. ئێ جەڕە. ئەزانم دەمەوێت شاشەکەی سپی کەم لەبەرەوەی نووسینمان زۆر دەوێت. باشە؟ الجر تەمشا. الجر یعنی مجرور مەبەستمان پێ لێ خەڵکەکەی بری مجر نازانێتە پێ نەی مجرور. باشە، بۆی جەڕ حاڵەتەکەی، مجرور ئیسمەکەی، کەلیمەکەی کە مجرورە نییە. یعنی سەر سەرەن دەڵێم محەممەدین، محەممەدین ئەوە وەکو حەڕەکە چییە؟ ئەوە تەنوینە. ئەوە چییە؟ تەنوین کەسر. ئەو لە بۆ تەڵەبەی ئەو تەڵوانەی کە نازان لێ چکەنەوە. وەکو حالەتی ئیعرابی چییە؟ الحالة الإعرابية ئەوە مەجرورە، ئەوە ئەوەیە چ پێ دەڵێن؟ جەڕە. حالەی ئیعرابیەکەی جەڕە. محەممەد حالەتی ئیعرابیەکەی چییە؟ مەجرورە، اسم مەجرورە. باشە، دەکەواتە با لێکی بکەینەوە. مەجرور حالەتی ئیعرابیە، مەجرور ئیسمەکەی کە جەڕ بووە. جەڕ چییە؟ حالەتی ئیعرابیەکەیە. بە چ جەڕ دەبی؟ بە کەسرە. ئەها، با لێکی کەنەوە. باشە، زۆر چاکە. ئێستا زانیم کە ئەوە چییە، جەڕ چیە و مەجرور چییە و کە بە کەسرەیە کولێکی کەمەوە، یعنی مەبەستمان پێ چییە. باشە، جەڕ دەبتە چەند بەش؟ گوتمان دوو بەش. لەبەرەوەی لە زمانی عەڕەبی کە شتە کەسرە بوو یا و نون بوویان دوشت، سێمیان تەبعیە، سێمی لێگەڕێ. ئەوە لەبەری لە ڕەفع و نەسب و جەڕشێ تابع ونیە، نعت و بەدەل و تەوکیدوانە لە پۆلی 11 دەخوێندرێ لە کۆرس یەکەم. لەوەی گەڕێ ئەو بابەتی بینەوە لای تەوابع ئەسڵی، جەڕی ئەسڵی، لەبەری تەوابع ئەسڵی نییە. جەڕی ئەسڵی چەند حاڵەتمان هەیە؟ هەموو عەڕەبی بگەڕێ دوو حاڵەتم هەیە کە هەر ئەو دوو ئەوەیە کە مەخیمان. ئەوەلەن بەس ئیسم جەڕەبی، بەس ئیسم جەڕەبی، فعل نابی مەجرور بی. برێ فعل ماضی مەجرور، فعل مضارع مەجرور کفرە. باشە، هەر کفرەکە لە میلەت دەردەکا، هەندە قورس ئەوەیە گەورەیە. باشە، کوفری دوونە کوفروانەش نییە. جەڕ تایبەتە بە ئیسم و دوو حاڵەتیشم هەیە ئیسمەکە مەجرور دەبی. یەکەمیان الحرف الجر، عفوا، بحرف الجر، جەڕ بوون بە حرف جەڕ، مەجرور بوون بە حرف جەڕ، یانیش الجر بالإضافة. باشە، یان جەڕ بوون بە چ؟ بە ئیضافە، مضاف، مضاف. بعدين جارێ ئەویان بخینین، ئەویان ئاسان بێت. الجر بحرف الجر، جەڕ بوون بە حرف جەڕ، ئیسمەکمان هەبی جەڕیکەین بە حرف جەڕ. مامۆستایەکەم چ حرف جەڕ چییە؟ حرف جەڕ لە بەریکە 20 دانەیە، بەڵام ئەتوو 20ی لەبەر مەکە، 10ی لەبەر کە، لەبەرو دەیەکە زیاتریش پێیە. 20ەکەش گۆتیتمان لە ئاجڕومێش گۆتیتمان کە چییە؟ کە ابن مالک دەفەرمێ هاك حروف الجر، دەرێ بگرەوە حرف جەڕەکانە چییە؟ وهي چنە حرف جەڕەکان؟ من، إلى، حتى، خلا، حاشا، عدا، في. عن، على، مذ، منذ، رب، لام، كي، واو، وتاء، والباء، والكاف، ولعل، ومتى. بیستە. بەس لەبەرەوەی هەر بیستیان هەموو دائیمەن حەرف جەڕ نین مەسەلەن هەموو جارێک ئیشی حەرف جەڕی ناکەن ئەگەر لەگەڵ بۆ جا حەرف جەڕە و تەڵەبەش ئیشی پێ نییە بەڕاستی لە مستەوای یەکەم جارێ 19 پیتێک بزانێ ئەوانەی کە زۆر بە قوتن و زۆر دێن بەسە چنە بە تەرتیب من إلى في عن على. ئەوانە زۆر بەقوتن من إلى في عن على. ئەوانە دائما حرف جەڕن ونیە ئەوانش کە لێک پیت دروست دەبن. لام. باء. چیکە تاء. وكاف. يعني ل و ب و ت و ك. لام و باء و تاء و كاف. باشە؟ ئاها. ئەوانە. جاری وابوو لە بۆ تەڵەبانیش حەتام زیاد دەکرد بەس لێگەرێ باشە. من إلى في عن على لام باء تاء كاف. ئەگەر حروف جەڕتانە بۆ تەڵەبەی نووسیەوە بنووسنەوە. ئەوەندە بزانە. نۆ طب نۆ حرف لەناو 20 حرفەکەی. باشە. الجر بحرف الجر. جاری وابوو ڕوبەیان ڕوبەم لەبەوی کەم بەکاردێ. ئەگەر نا یان حەتام زیاد دەکرد لۆی بکەمە دا 50 50. ئێ مامۆستا ئەوانە حەرف جەڕن باشە زانیمان حەرف جەڕن برام ئەوانە 100% چی لە دوو دێ؟ 100% ئیسمی لە دوو دێ. ئەو ئیسمەش لە دووی تێ چی پێ دەرێن؟ ئیسم کە مەجرورە بە چ مەجرورە؟ مجرور بحرف الجر. ئەو ئیسمە مەجرورە بە حرف الجر. باشە؟ ئه مەجرورش گوتمان کۆتایەکەی چییە؟ یان کەسرەیە یان یا نا تەنوینیشەوە لەگەر خۆی دابنێ یان یا ئوم. مثلا بۆ بزانە مەجرور مامۆستا مەجرور چی؟ یان کەسرەیە یان یا ئوم. و دواش دێینە سەری لە دەرسی تەمشا. بابین مثلا دەڵێم چ؟ مثلا دەڵێم القطة پشیلەکە لە چێن دەرە؟ على على الرحلة على الكرسي. تەواوە؟ چی غەڵەتە على الرحلة؟ مادام علام هەیە مامۆستا حرف جەڕە ئیسمەکەی پاشە خۆی 100% دەبتە کەسر. ئەجا ئێستا ئەوەتان بەبیر بینمەوە تمشا ئەو الرحلەیە چەند علاماتی ئیسمی تێدا کۆبووتەوە؟ یەکەم ئەلفلام پێوێ، دوو حرف جەڕی لە پێشە مەجرورە، سێ تای مەربوطەش پێ دەکرێ. بەڵێ دەکرێ، بەس ئێستا تەنوین دەبی زیاد کەم نامادەم ئەلفلام هێنابی. باشە باش. على أية حال القطة على الرحلة. باشە دەکەواتە بزانە بەوەی دەزان ئەو بووە. مثلا دەڵێم سلمت على سلام لە مامۆستایەکان کرد. سلمت على المعلمين. یان معلمين فرقني هەردووچیان مەجروع. هۆچکا بورن غەڵەتە چی تەکنیکی بوو. على سلمت على المعلمون یان معلمین؟ معلمین. بە چ دەزانم ئەوێ دوێ علای لە پێشە دەبی کەسیان تەنوین کەس یان یا ئونون بی. على المعلمین نەک معلمون. دەکەواتە معلمین ڕەحلە ئیسمیان نەبەت بەڵێ بە چ دەزانم بەوەی کە حرف جەڕی لە پێشاتی. باشە ئەگەر تا و ئەلفلامیشی پێوە نەبایە بەوەی دەمزانی مادەم حرف جەڕی قبوڵ کردی ئیسم. تەواو ئەوە یەکەم. ئەوە لێ ئەوم کرد هەندێک معلومات وەرگن لەبەی لەولا شیشمان پێ دەبی. الجر بالإضافة ئەویان مهمە. جەر بە ئیضافە، ئیضافە یعنی چ؟ یعنی بە کوردی دانەپاڵ لە کوردی. باشە دانەپاڵ ها الإضافة إضافة مثلا ها دەیدێ پاڵی بالضبط لە کوردی بابەتێکمان هەیە ناوی چی پێ دەرێن؟ لە کوردی بابەتێکمان هەیە پێ دەرێن؟ ئاه دانەپاڵ و ئامرازی دانەپاڵ ها یا ئاکمان هەیە دەیدەینەدا دیارخەر و دیارخراوی ناو دیارخەر و دیارخراوە نییە؟ یعنی مثلا دەرێم مثلا قوتابخانەی کوردستان، قوتابخانەی کوردستان. ئەو یا یای چییە؟ ی دانەپاڵە، ئامرازی دانەپاڵە، دیارخەر و دیارخراو لە پێش و پاشەوەی کە اسمەکەی دێ. باش با ئینستیتوتی ژیار کە ئینستیتوتەکەش نەما. ئه الجر بالإضافة با بین بزانین مامۆستا یعنی ئێستا کە مەسەلەن با نمونەش کە لێرە بنووسم لۆی لەو لای ئیشم پێ دەبی هەمان نمونەی بینمەوە باشە ناوەڵا هەر ئەوە هەر ئەو نمونە سلمت على المعلمين. گۆتیشمان جەڕ ئاگدار بە گوتمان چی و چییە؟ یان یا ئونون یان کەسرە و تەنوین کەسرە. باشە؟ هەر ئەوەش ئەسلیەکەیە. باش؟ لۆی دوو سەحی لۆی دەدەن یەک سەحی لۆی دەدەن. ئەسلی ئەوە فەرعە. با بین بزانین الجر بالإضافة چییە؟ الجر بالإضافة تەمشاکە قاعیدەکە لە بۆ ئەو کەسانەی مضاف و مضاف الیه تا ئێستا لێک ناکەنەوە. ئەوەم لە بۆ بکەن. دوو ئیسممان هەیە. یعنی مضاف و مضاف الیه هەردووکیان چنە؟ ئەوە یەک. وشەی یەکەم دوو مواسەفاتی هەیە. نابی چ و چی پێوە بی؟ نابی وشەکە یەکەم نە ئەلف و لام نە تەنوینی پێوە بی. نابی مەنعەن باتەن نابی ئەلف و لامی نابی پێوە بی. پێوەی بی نابتە مضاف. وشەی دووەمیش چییە؟ مواصفاتەکی 100% مواصفاتەکی 175. ئەوەی کە 100% چیە دەبی چی بی؟ اسمی دووەم چی بی؟ مەجرور بی. ئەوە 100%. ئەوانش 100%. ئەدی علا ئەوەی دووەم معرفە بی نەک معرفە الفلان پێ بی بە زۆربەی جا مضاف الیه الفلان پێوێ ئەویش با بڵێن 170. زۆربەی وایە زۆربەی وایە کە چی پێوێ الفلان پێوێ. باشە ئه دەتوانی وای ڕەشکەوە مەجرور بی کاکە. مەجرورەکەش چییە؟ ها مەجرورەکەش چییە؟ یان کەسرەیە یان یا ئونونە وایە نە؟ ئێ مامۆستا ئێ کوبیان ناسمەوە تەمشاکە برام ئەتو مضاف و مضاف الیه بە کامیان دەناسیەوە؟ بە مضاف یان مضاف الیه؟ بە مضاف الیه. ئەو اسمەی یەکەم دەبتە مضاف الیه. میم الیه یعنی مضاف الیه. اسمی یەکەم دەبتە چ؟ اسمی دووەم دەبتە مضاف الیه عفوا. اسمی یەکەم دەبتە چ؟ مضاف. ئەویان مضاف ئەویان مضاف الیه. تەمشا. ئەگەر کورت و مختصر کو مضاف و مضاف الیه بناسمەوە کورت و مختصر شەرحە درێژەکە بدێ تەڵبەی بام شەرحە کورتەکە ئیسمەکت دیت کەسرە بوو یان یا ئونون بوو حەڕف جەڕی بزەبت لە پێش نەهاتبوو بزەبت لە پێشی نەهاتبوو و ئیسمەکەی پێشە خۆشی ئەلف و لام و تەنوینی پێوە نەبوو نەک وش ئیسمەکە وشەکەی پێشە خۆی ئەلف لامی تەنوینی پێوە نەبوو 100%. وشەی یەکەم چییە؟ مضافە. وشەی دووەم چییە؟ مضاف إليه والسلام باختصار شديد. تەواو ئێستا زانیمان مضاف مضاف إليه کولێ بکەینەوە بە تەڵەبەی دایمەن ئەوەی تەڵەبەکانی منەوەیان لەبەر کردیە. مضاف إليه چییە؟ مضاف إليه مامۆستا ئەو ئیسمەیە کە مەجرورە یعنی کەسریان یا ئونونە حرف جەڕی مباشرة لە پێش نییە وەروە ئەو ئیسمەکەی پێشە خۆشی یان ئەلفلام و تەنوینی پێوە نییە وەکو چ؟ مەسەلەن دەڵێم یا طالب العلم. باشە مەسەلەن وەچی ئێرە دەڵێم مفتاح یان غرفة غرفة المعلمين. غرفة المعلمين. بێزەحمەت معلمینە چییە؟ بە چ زان مضاف الیه؟ مامۆستا مەجرورە یا ئونونی پێوێ حرف جەر پێوێ لە پێشە؟ نەخێر ناوەکەی پێشە خۆی ئەلف لام تەنوین پێ یعنی برام کورت و مختصر لە بۆ وانەی کە نووسین دەنووسن مضاف نابێ ئەلف لام تەنوینی پێوە بکەی ڕەجاءً 20 جارم و غەڵەتانە لە مامۆستا و لە تەڵەبە و. تەڵەبەی علومی شەرعی دیتە نابی مضاف ألف لام تنوینی پێوە بی أبدا نهائيا. غرفة المعلمين مثلا دەڵێم چ؟ نمونە چ جیە و زارە بە کەسرە. باشە مثلا دەڵێم یاڵا نمونەکەم دێ. الله. في المسجد أحمد. في مسجد. نا وشەکم دەنێ کەلیماتەکان هەندە غەریب بن. يلا. يلا كان نمونەکم لە قورآن لە بۆ بن. يلا دەی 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 زوو زوو زوو. دەی دەی ئێستا ئێستا دەی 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 كان نمونەکم لە قورآن لە بۆ بینەوە هەنابی مضاف مضاف لێی وەچی خۆرەیە لا زمانە. ششی يلا. با بسم الله بي. بسم الله. با بسم الله بي. ئیشم پێیە. بسم الله. اللهی چییە؟ لەفزەکە ڕجاء ئەدەبن لەگەڵ لەفزی تعالى. لەفزی جەلالەیە چییە حالەتی ئیعرابیەکەی؟ مەجرورە جەڕەوە نییە؟ حرف جەڕ لە پێشاتیە ئەوە تەمام سەبا مباشرەتەن گوتم دەمەکانی کەسم گوت مباشرە لە پێش خۆی لە پێش الله حرف جەڕ هاتیە على الله إلى الله بالله عن الله في الله من الله هاتیە نییە حرف جەر مامۆستا مەجرورە لەفظی تعالی مەجرورە حرف جەڕی لە پێش نەهاتیە ناوەکەی پێشە خۆی وشەکەی پێشە خۆی ئەلف و لام و تەنوینی پێوە نییە. مامۆستا ها حرف جەڕ کاکە کەیف خۆتی مضاف کەیف خۆتی حرف جەڕی با لە پێش بی ئیشم پێ نییە حرف جەڕ لێرە نێ تەنوین وەلفلام پێوەیە ئیسمی نەخێر دەکەواتە 100% ئیسم چییە؟ مضافە الله مضاف إليه. گوتیشم مضاف مضاف إليه مضافی بە چ دەناسینەوە؟ بە مضاف إليه بە مضاف إليه شەرتەکەیە ئەگە ئەو مضاف ئەو مضاف إليه لا بەم ئەو تەواو هەر حەرف جەڕ و ئیسم مەجرور تەواو وەکو وا برێم چم کو ئەمن گوتمان کو مضاف مضاف إليه لە بەکامیان دەناسینەوە بە مضاف إليه چۆن؟ مثلا دەڵێم ڕەمەزان بڕۆ ئەو قەلەم قەلەمی نووسینەکەم لە کتابەکەی لە ناو جانتای لاپتۆپەکەمە لەو دیوی لە بۆم بینم باشە ئەتوو دەچی ئەو دیو لە دوو قەلەمی دەگەڕی یان لە دوو جانتای لاپتۆپی دەگەڕی؟ لە دوو جانتای لاپتۆپی دەگەڕێم لۆ هەتا قەلمەکەی دەنی بە ئەمان شێوە کە من دەڵێم مضافم لۆ دەربینە مضاف ناناسرێت تۆ ئیلا بە چ نەبی؟ بە مضاف لێ لۆ تو دەچی جارێ مضاف لێی بدینەوە ئەوەی پێشی مضاف. باشە بۆی لێ ناسینەوە. باشە لۆیە بسم اللهی دەرین چی لە تەرجومەکەیدا دەبی یا ئیدانە پاڵ هەبی لۆ خۆت بە ملاحەزەی بنووسە لە مضاف إليه لە جەر بالإضافة دەبی چ بهەبی ملاحەظە لە تەرجومەیدا لە ت لە چ یعنی چ لە تەرجومەدا دەبی چ هەبی دەبی چ هەبی یا هەبی کە بسم الله بکە بکەنەوە کوردی بە ناوی خودای بە ناوی ئەڵڵای تعالی ها بە ناوی غرفة المعلمين. ژوور ری مامۆستایان زانە دەبی تەرجمە کرا مضاف و مضاف إليه ببنە دیارخەر و دیارخراوی ناو یا ئیدانە پاڵی تێدابی بەس کا بێ زەحمەت ئەوە لە بۆ کە تەرجمە بکە. سلام لە مامۆستاکان کرد. تێدا نییە ئیدانە پاڵ زانە؟ ئەگە بم گوت بالضبط ئافرین تەواوە دەکەواتەوە دێ یعنی گەلە قورس نییە. کاکە دووبارە بە پوختی جەڕ لە زمانی عەرەبیدا فقط لە ئیسمیان لە فعل و حرفیشدا هەیە فقط لە ئیسمیدا هەیە. ئەوە یەک. دوو کەلیمە لە چەند حاڵەتی جەڕ دەبی؟ دوو حاڵەت. حاڵەتی یەکەم حرف جەڕی لە پێش بی. باشە؟ ئەگەر نا حاڵەتی دووەممان هەیە. حاڵەتی دووەم وشەکە مەجرورە حرف جەڕی لە پێش نییە ئیسمەکەی پێشە خۆی. ئەلف لام و تەنوینی پێوە نییە ئەوە مضاف الیه ئەویش مضافە والسلام. ئەمما باقی دی ئەگەر دیتت ئەلف و لام جەڕە و حەرف جەڕیشی لە پێش نییە بەڵام وشەکەی پێش خۆی ئەلف و لام و تەنوین وانەی لەسەرە ئەوە بزانە چییە؟ ئەوە نەعت و بەدەل و تەوکید وانە تەوابعە ئەو بەشێکە ناخینی بڕۆن لە ئاجڕومی هەمانە لە پۆل 11 کۆرسێکم هەیە تەوابع دەتوان بخین باشە نعت و بەدەل و تەوکید و عەتف باشە بابین تەواو الحمدلله زۆر چاکە بابین بزانین دەکەواتە ئێستاکە الحمدلله تێگەیشتم لەوەندەی دەرچی یعنی تەواو علامات ئیسممان هەموو خوێند علامات ئیسممان هەمووی خوێند بڕۆ بەناو قورئانێ بزانە کوی هەموو لێک دەکەیەوە بزانە هەموو لێک دەکەیەوە یان نا هەمووی 100% نا لەبەرەوەی لە ئەوەی معارفیدا لە ئەنواع المعارف کە دێم دەیخینین باشە ئەنواع المعارف ئەوش بزانە ئەوجا بەبێ منەتی ئەنواع المعارفیش بزان تەواو بەبێ منەتی بڕۆ بەناوکەوە بزانە مامۆستا هەر پرسیارێک لە بۆ بینتەوە یەکسەر ئیسم و فعل و حەرفی هەموو لێک جیا دەکەیەوە بێ منەت باشە. گوتمان ئەوە عەلاماتی سێم والمجرور إذن المجرور والجر بنوعيه جڕیش بە هەر دوو نەوعەکەی المجرور بحرف الجر وهەروەها المجرور بالإضافة. باشە بابین بزانین لە دوایی چمان هەیە چەند دەقە ڕۆشتە؟ شتێک باشە ماتمان أما الفعل فيتميز بعدم قبول هذه العلامات. یەکەم ئەوجا با بێینە سەر عەلاماتی ئیسممان خین وەنیە بێم عەلاماتی فعلیش بخینم طبعا بە زۆر بەی جا لە بۆ طلبەکان بە عەلاماتی ئیسمیش شەرح دەکەم تەواو لۆ دەرم ئەوانە دیت ئیسمە ئەگەر نەبوو فعلە حرفیش تقریبا دیارە نە ئیسمە نە فعلە بەس بابین بخینین لەبۆ عەلاماتی فعلیش مهمە بەڕاستی. أما الفعل ئەمام بەڵام فعل فيتميز بعدم قبول هذه العلامات. یەکەم عەلامات ئەگەر نووسیت ئەگەر ویستت بنووسی مەسەلەن علامات الفعل علامات الفعل لە بۆ تەڵەبەی باشە یەکەم شت یەکەم علامات بنووسە عدم قبول علامات الاسم. یعنی دەتوانی ئەوە هەر سؤال کافیە. فعل ئەوەیە کە ئەلف لام وەرناگری فعل ئەوەیە تەنوینی وەرناگری فعل ئەوەیە تای مەربوطەی وەرناگری فعل ئەوەیە کە یائی ندائی وەرناگری فعل ئەوەیە کە حرف جەڕی وەرناگری فعل ئەوەیە کە نابتە مضاف الیه. تەواو دەکەواتە ئەوە عەلاماتێکی گەورە و گران. بەڵام ئیضافەتەن بەڵام ئیضافەتەن لە بۆ ئەو خاڵە مهمەی کە باسمان کرد شتیکەمان هەیە إلى قبول نون التوكيد ونون النسوة. چ قبوڵ دەکا؟ عەلاماتی دووەم ئەوەیە نون التوکیدی قبوڵ دەکا. نون التوکید چییە؟ نون التوکید نونەکە دەستە سەر فعلی فقط ناستە سەر اسمی. کۆتایەکەی ئەو نونە دەستە سەر فعلی فقط لە بۆ تەئکیدکردنەوە. چەند جۆر نونی تەوکیدیشمان هەیە؟ بالضبط. چ؟ ثقيلة ايه؟ آها. ثقيلة قرص لەگەر خفيفة. ثقيلة وخفيفة. ثقيلة چییە؟ طبعا ئاگدار بە پێشە خۆی فەتحەیە نونەکە شەدە و فەتحەیە. هەر نونەکی شەدە و پێشە خۆی فەتحە دیت لە فعلی ئەو نونە چییە؟ تەوکیدە. ڕاستم برێ و فعلە ئەو شێ فعلە. هەر وشەکە دیت کۆتایەکەی چ بوو؟ نونەکی شەدەدار بوو پێشە خۆی فەتحە بۆ چییە؟ نونی تەوکیدە. خەفیفە عینە نونەکە بەس فەتحەیە پێشە خۆشی فەتحە. باشە ئەوش نونی خەفیفەیە بەڵام زیاتر کامیان بەکاردێ؟ ثقيلة. لۆ زۆر زار وایە خەفیفەیە لە مطالبەیە بەس ناکەم. باشە ئەوە سێ صحیح لێک دنی و یەک صحیح لێک دنی. باش دەکاتە مەثەلەن دەڵێم چێ نمونەم لە بۆ بین نون تەوقید تێدا نون تەوکیدی تێدا بێ. لأفعلن فعل مضارع أفعلن. باشا مثلا دەڵێم چێ لا ولأملينهم ولآمرنهم. ولأمنينهم ولآمرنهم. هذا باشا كاكا. لا آكلن. باشا. لا أدرسن. أدرس دەرس دەکەم وەنیە؟ ئەدی گەبرم دەرسەکی وا دەکەم بە حیاتی نەکراوی دەرێم چێ؟ أدرو ضمەکە ڕەش دەبتەوە پێش نونەکە دەبتە فەتحە أدرو سن لأدرسن درسا وەنیە؟ أقاتلنك قتالا أقاتلنك نونە شدید پێش شەدە پێش خۆی فەتحە ئەوە دەکاتە 100% دەزانی أدرس چییە؟ فعلە لەبەری نونی تەوکید چیتە سەری نون توکید ناسە سەر ئیسمی باشە باش زانیمان یان أدرسن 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 چییە خەفیفێ بەس وچ گوتمان أدرسن هەروەها دەخوێندرێت أدرسن لأدرسن لأدرسن ئەوە زۆر چاکە خەفیفەکەی بابینە سەر ئەوکەی دی چیە نون النسوة سێمین علاماتمان چیە نون النسوة نون النسوة یعنی چه؟ نونی ژنان نونی ئافرەتان باشە نونی ئافرەتان عینە نونە مامۆستا دی کولێک نونی تۆکیدی لێ بکەمەوە فەرقەکەی چیە؟ کەسرە قوربانی خوای بم نونی تەوکیدی نونی نسوە کولێک دەکەوە وەرە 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 کاو کارم دێ تەسویر بکەنە سەری نا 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 ڕا وەرە کاکە وەرە باشە ئێ باشە نونی تەوکیدی نونی نسوە. ئێ نون نسوە بە فعل مضارع دەنووسێ ئەدی أدرسن وش نییە و فعل نونی توکید بە کورە لە شکلی لە شکل دەیناسیەوە نونەکە سکونە پێش خۆی فەتحەیە. عفوا ئەم غەڵەتم کرد ببورە آسف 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 چکەش پێش خۆی سکونە بەڵێ جا ئەوەی قەتع دەکەی بە چلێکی زیاد دەکەیەوە؟ نونی نسوە پێشە خۆی سکونە بە خۆی فەتحەیە باشە نونی نسوە پێشە خۆی سکونە بە خۆشی فەتحەیە مەسەن دەڵێم چێ ئێستا ئەو مەسەن دەبرێم دەرسێ بکە بە ئافرەتێکی برێم دەرسێ بکە دەڵی چێ ئود بە کۆمەڵە ئافرەت تەبان ها نەگە ئافرەتێک ادرسن ئەدی ئەگە بە ماضی کاکە برێم کۆمەڵە ئافرەتەکە دەرسیان خین ماضی با بێمە سەر ماضی درس دەرسی کرد ئەمما درسن یعنی کۆمەڵە ئافرەتەکان دەرسیان کرد ئەوە ادرسن ئەدی مضارعەکەی لەو بینی يدرسن لە بۆ غائب يدرسن تدرسن یعنی مامۆستا نونی نسوە بە هەموو فعلە چێ دەنووسێ بەڵێ ماضی مضارع ئەمر بە هەر سێکیانەوە دەنووسێ لە هەمووشان یەک قیاسە فەتحەیە و پێشی خۆش سکونە باشە نەک وەچی ئەوە مثلا أدرسن أو أدرسن أو نە ئەوە چی نییە أدرسن أدرسن نە ئەوە أدرسن بەو حەڕەکاتە دەیناسیەوە نونی ژنانە ئەو نونی ژنانەش لە هەر شوێنێک بەکارهاتبوو تەنها لە بۆ کۆمەڵک ئافرەت کۆمەڵک ئافرەت قسەی لەسەر بکەی بە ماضی دەرسیان خوێن چێ کۆمەڵ ئافرەتەکە پیاوی تێدا نەبی یان دەرس دەخوێنن یان دەرس بکەن لە بۆ ئافرەتە تۆی بەکاردێنەوە لە ضمائر ان شاء الله باس دەکەین باشە زۆر چاکە ئەوە لە علاماتی فعلی ئەوە ڕاوەستە وەزای ڕۆندەیە فعل ڕۆندەیە علامات فعل ما وقد وواو الجماعة لۆ ئەمن نونی تەوکید و نون نسوەم جیا کردەوە بۆی نونی تەوکید و نونی نسوە دەستنە سەر چێ ماضی و مضارع و ئەمر نا لێ جیا بکردەوە نون توکید نون دەکەوتە سەر چێ ماضی و مضارع و ئەمر ئەمما وقد وواو الجماعة ناستە سەر هەموو حاڵەتەکان هەموو حاڵەتێک نییە قد قد ناستە سەر ئەمڕی دەستە سەر دوو فعلی ماضی مضارع. معناکەش دەگۆڕێ مەسەن قەد دەکەواتە قەدت دیت ئەوەی دواوی 100% چ فعلەکە چییە کەلیمەکە ئیسمە فعلە فعلە بەس دەکرێ ماضی بی دەکرێ مضارع بی مەسەن دەرم قەد مثلا کاکە قەد سافرە قد سافر یعنی چ سافری کردیە بە تاکیدیان نا کردیتی قد سافر فعل ماضی. ئەدی ئەگە برێم قد سافرم لە بۆ بکە مضارع؟ قد يسافر. دەکا و ناکا و قد يسافر لەوانەیە سەفەر بکە. دەکەواتە لە بۆ لە کاتی کە قد دەسە سەر ماضی لە بۆ چییە؟ تحقیقە. باشە ئەوە بە غەڵەتی نووسمان چ نییە؟ لە بۆ تحقیقە. ئیش بکرێ بە جوانی بکرێ. تحقیق. باشە تەوکید. ئەدی مضارع ئەگەر بچۆ سەر مضارعی لە بۆ تەقلیل و شەکە. باشە ئەوش با تەوکیدی لە بۆ زیاد بکەین. دەکاتە قەت سافرانی تەکید سافری کردیە بە تحقیقی تحقیق بۆ ڕوویدا ئەما تەق مضارع قد يسافر لەوانەیە سەفەر بکا شکی هەیە دەوکا ناکا یان لەوانەیە نەکا لۆیە لە بۆ تەقلیل و ئەوەیە بەڵام هەر دەستە سەر چ فعل ناستە سەر اسمی قد جا ماضی بیان مضارع وواو الجماعة واوی جەماعە برایان کە دەڵێی واوی جەماعە یعنی ئەو واوەی کە ئەو ئەلفەی لەگەرە بەڵام ئەو ئەلیفە دەخوێندرێتەوە ناخوێندرێتەوە ئاگدار بە ئەوە واوی جەماعە لە مستەوای دوو باس دەکەین واوی جەماعە ئەلفە چ پێوەیە ئەو ئەلفە لە چێوە هاتیەوەوانە پێ دەرێن ئەلیفی فارقە و نازانم چ دوای واوی جەماعە بە چ فعلێکەوە دەنووسێ یەکەمیشت ها ماضی وەکو چ لە بۆ چێ واوی جەماعە لە بۆ جەماعەتە چی نێر ئەگە مێش تێدا بێ قەیناکە بەس ئەها نونی نیسوەکەی دەمەکانی کە گوتمان دەوی نێری تێدا بی دەبی صاف ژن من باشە لە بۆ ماضی ئێستا مەسەلەن دەرم دەڕەسوو دەڕەسوو یعنی چ خیندیان ئەوەلەن ئەو واوی جەماعەت لە هەر شوێنێک دیت ئەوە یعنی لەسەر سەر چ بالضبط ئەجا دەتوانین ئەوها بنووسین فعل زائد واوی جەماعە ئەوەی لە پێشە خۆی دێی لە فعلە ئەوە بە ماضی بە مضارعش هەیتم بەس مضارعەکە لێ گەڕێ ئەو کاتێک کە مەجزوم دەبی مەسەلەن ئەنیە فعلە گرنگە وێ 100% فعلە حتى بدەستە سەر مضارع سەر مضارعش بەس بە حاڵەتی جەزمە و بابەتانە بابینە سەر ئەمڕەکە مەسەلەن دەڵم چ کاکە مضارعەکە با بادری هەندێک عالمی نشکێن برێ و لۆ مضارع باز نەکەن ئه مضارعەکە مثلا لەم بەهۆی ئەو لەمەوەی لێ دێ یدرسو دەرسیان نەکردە دەرەسو دەرسیان کرد لەم یدرسو دەرسیان نەکردە ئەدی ئەگە پێیان برێم دەرسێ بکەن ها ئود ڕو سو ادرسو دەرسێ بکەن باشە کا نمونەم لە قڕانێ لە بۆ بینەوە لەسەر ئەو شتانێک کە تازە خینمان مەسەن تەوکید نونی نسوە والله زانم ئەو نمونەی دەینە سبحان الله والله ئەی ئەو فلتەرانە والله زانم ئەوەی دەینیەوە ئەو نەمێشکوە وليضربن يضربن ئەو نونە چییە نونی چییە نونی نسوێ پێش خۆی سکون کردیە يضرب ئەها يضرب يضربن جوانە دەکاتە يضرب چییە فعلیان اسمە فعلە نونی چ نونی تەوکید ولآمرنهم بەڵێ بزەم باش وقد قد أفلح المؤمنون. فعلا. طا أف أفلح فعل ماضي إيه. قد أفلح. أدي قد لقى مضارع. قد جمعوا قد. قد هەیتمان بەڵام لە بۆ مەبەستی تکرار کاکە نمونەی دیکەم لە بۆ بینەوە غیریەوە قەی ناکەم. نمونەی دیکەم لە بۆ بینەوە، حەدیس، شعرە، کاکە قسەکی ئاسایی داشکان نۆکردی. قد قاموا. قد قاموا كام قاموا فعل ماضية. قد يقام. قد يقام. دەبی؟ قد يقوم قد يقوم لەوانەیە هەستی. باشە؟ باش واوی جەماعە. واوی جەماعە. مثلا. ماضي. ماضي. كم؟ لم تفعلوا مضارعة. مضارعة. لم تفعلوا. ناوەش مضارعة تفعل. إيه قصدم. بەڵێ بەڵێ. يعني مضارعەکە دەکەم جارینە. باشە فإن لم تفعلوا ولن تفعلوا. ولن تفعلوا. ايه هو مضارع باش ماضيك. ماضي جماعة. کورگەلێک زۆر هاتی لە قورآانێ. قالوا. قالوا قالوا يا أبانا. وين؟ گوتیان. إيه. فعل أمر. قولوا. قولوا بڵێن. قالوا گوتیان قولوا بڵێن. باشە نمونەمان گەلە گەلێک زۆرە لە واوی اذهبوا بقميصي هذا اذهبوا بیبەن بڕۆن. دەکەواتە واوی جەماعە حدث ولا حرج لە قورآانی گەلێک زۆرە، هەر بەس ئێستا قەدیش لێ بدەی لە قورآانەیە کۆمەر دێ. باشە ئەوە أنا فعل. ئافرین. ئەوانەی کە لە دوایان هات هەمووی فعلە. چی کەمان هەیە؟ والتاء التأنيث. ئەو جارە ئەها لەوەی دەرچوو دوو دوو. لێ ئەمن واوی جەماعەکەم بەگەر ئەو لای نەدا لەبەرەوەی مضارعەکە گوتم حاڵەتە وایە نە؟ حاڵەتە لێ بەگەرەوێن دەرم نەدا. وتاء التأنيث الساكنة. تاء التأنيث ساكنة چییە؟ ئەو تاءەیە ساکنە پێشەخۆی فەتحەیە. لە بۆ چێش بەکاردێ؟ لو أفرتان. لە بۆ ئافرەتان بەکاربێت. تاء تەنیسە لە بۆ ئافرەتان بەکارێ ساکنیشە. تاء تأنيثە لە بۆ مێیانە تأنيث مؤنث و ساکنیشە. مەسەلەن ئێستا برێم ڕەمەزان هاتە ژوورێ یعنی چ بە عەرەبی؟ دەخ هاتە ژوورێ نەگڕۆی دەرێ چ؟ دخلت. دەخ. بەزۆر ژنی ما. کورە دەجارێ ئەوە کەم بدێ. ئێستا برێ ڕەمەزان هاتە ژوورێ. دخل رمضان. دخل رمضان. چ دەرێی دەخەلت؟ دخل رمضان. ئەو ڕەمەزان شخصەکاکە. باشە. دخل رمضان. ئێستا ئەگەر ڕەمەزانی بکەمە چ؟ بیکەمە مەسەلەن یاڵە ناوەکەم لێ زەینەب فاتیمە زەینەب. باشە دەبتەر چێ؟ دەبی برم دەخەلە زەینەب و؟ دەبی برم چێ؟ دەخەلەت. ئەو تای تەئنیس ساکنەی ئیعرابیش ناکرێ لەبەرەوەی بەس عەلامەتەکە لە بۆ ئەوەی بزانی ئەو فعلە مێ کردیتی. فقط علامەت و نیشانەکە لەوەی بزانی ئەو فعلەی کە کرایە مێ کردیتی، ئەوەی فاعلەکەی مێ فقط لۆیە، ئەگەر نا ئیعرابی نییە لا محل لها من الإعراب. باش. وتاء الفاعل. تاء الفاعلیش دەستە سەر فعل فقط. دەکاتەوە تای تەنی ساکنی لە هەر جێک دیت پێشە خۆی فعل و لە بۆ مێشە. بەڵام تاء فاعل، تاء فاعل باشە مۆسە لۆ لەگە تاء تەنیس لێک نەدا نەخێر. لەگە تاء تەنیس لێک نادرێت. لەبەرئەوەی تاء الفاعل فاعلە، يعني إعرابي هي. بس تاء تەنیس ساکنی إعرابي نییە، بەس علاماتەکە. تاء فاعل چ چمان هەیە؟ کاکە تاء فاعل پێی دەرێن چێ؟ جەماعەتی جووتکە بەخێوکردن. جووتکە بە-، ئەو چکۆ-، جەماعەت جووتکە بەخێو دەکەی دەرێن چێ؟ تو، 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 تو. یعنی ئەوش هەموو تو، تو، تویتە. چۆن؟ تو. تا. تی. توما. توم. تون. ئێستا زانی جووتکە بەخێوکردنیان نا؟ تو، تا، تی، توا، توم، تون. ت، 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 ت. وەنیە؟ جەماعەت جووتکە بەخێوکردن. تا الفاعل. ئەو تی، تا، تو، تی، توما، توم، تون. سەد لە سەد دەسە سەر فعلی. یەک. دوو، پێشە خۆشیان هەر هەمویان. یەک قاعدە. پێشە خۆیان چ لێ دەکەن؟ سکون دەکەن. دەستنە سەر چ فعلە چیش؟ فعل ماضي. فعل چی ماضي. سكون أو تاء فاعل دي. طا وسلام. أم ديار من الليلو؟ نيوم ديارة؟ دە باشە هەرەوەش باش. فعلێکی ماضیت هەیە کە سکونە کۆتایەکەی تائی فاعلی لەسەر سەری بزانە بالضبط ئەوە فعل ماضی و مبني على السكون. باش تەواو ئێستا کێشەمان هەیە تێستا؟ هادیکو ماضی مضارع عمری تێ بازەکەین ئەدی دەبێ ئەنواعی ئەفعالی نانا ئەدیکو ئەخۆ بنەڕەتە. جارێ بەس بزانم فعل ماضی مضارع و ئەوانەش ئێستا دێینە سەری ان شاء الله. باشە. وتاء الفاء وتاء التأنيث الساکنة وتاء الفاعل وسين وسوف وأدوات النصب والجزم. تاء تأنيث ساکنة و تاء الفاعل بەس لەسەر ماضی ونیە؟ باش. وسين وسوف وأدوات نصب وجزم ئەوانەش هەم دەستن سەر چ؟ فعل مضارع فقط. باشە دەکەواتە نون التوكيد نون النسوة ماضي مضارع و أمر. واوی جەماعە بە ئەسڵەکەی ماضی و ئەمر، مضارعیش لە حالەتی جەزم و نەسبی. تاء التأنيث الساکنە لە فعل ماضی، ئەوانەش دەچنە سەر فعلی مضارع، سین و سوف و ئەدەواتی نەسب و جەزم. سین و سوف لە بۆ چییە؟ ئەوانە سین و سوف لە دەچنە سەرەتای فعلیان کۆتایەکەی سەرەتای. مەسەلەن دەرم سأدرس سوف أدرس. هەر کاتەک تەئسیر لە حەڕەکات ناکەن. هەر کاتەک سین و سەوفە چوە سەر هەر کەلیمە چی؟ یەعنی ئەو فعل ئەو وشەیە چیە؟ فعلە. ئەوە یەک. دوو چ نەوعە فعلە چیە؟ مضارعیشە ڕانەبردووە. وە هەروەها چ دەلالەتە چی هەیە؟ معنای چ دەدا سین و سەوفە؟ ها؟ ئەوەیە ئیشی ئەوە لە بۆ دەکا کە ئەوە فعلە، وەروە ئیشی ئەوە لە بۆ دەکا پێ دەر فعلەکە مضارعە، وەرەوە لە بۆ ئیستقبالشە مستقبل، لە بۆ مستقبل بەکاردێ. یعنی ئەو سین و سوفە یعنی دەیکەم. سأدرس دەرسێ دەکەم دوایە، سوف أدرس دوایە دەرسێ دەکەم، سوف یعنی دوایە دەرسێ دەکەم. سین لە بۆ چیە؟ سوف لە بۆ چیە؟ بالضبط. سین لە بۆ قەریبە، سوف لە بۆ چیە؟ بعیدە. یعنی ئەگەر سین هەبوو یعنی زوو دەکرێ وشیان درەنگ زووتر دەکرێ قەریبە. ئەدی ئەگەر سوف بوو سوف یعنی دوورە. ئەمە مثلا برێم سأسافر إلى تركيا، یعنی سەفەرەکەم نزیکە یان دوورە؟ نزیکە نسبيا ها و ڕێژەیە بێ وەختە چی دیاری کراوم نییە برێم ئەگەر لە 24 ساعت ڕەتیدا لە سێ ڕۆژ ڕەتدا نا نسبیە. ئەوە دەچمە ئەدی گە برێم سوف أذهب إلى تركيا، سوف أسافر إلى تركيا، پاش ماوەی زۆر زۆر نازانم چەندە، بەڵام نسبيا دوورە. باش. وأدوات النصب والجزم، وەروەها ئەو ئامرازانای کە نەسب و جەزمیان پێ دەدەین دەکاتە سین و سەوفە دیت دەوانە دەستنە پێشی ئەدەواتی نەسب و جەزمیش. بابینە سەر ئەدەواتی نەسب. نەسب چ چمان هەیە؟ هەر کاتێک ئەن لەن کەی ئیذەن دیت لەگەل لام تعلیل هەردووکی. اسمعي چم گوت برێ ئەوها حەز لێ وهابی هەردووشیان دەکرێت باشتر. ئەن لەن کەی کتابەکەی بزەڵت یەک کتابی کامل بەس لەسەر ئایا بە تەنوین یان بە نونە. چه گوت؟ چەند لاپەڕەیە؟ وەڵڵاهی لەبیرم چووە، بەڵام لە کتاب لە مەکتەبە شامیلی چەند لاپەڕێکم خوێندووە، گورە گوتم بابە بەس لەسەر ئیدەن و ئیدەن بە تەنوین یان بە نونە کتابە چی لێگەڕێ کاکە فیزم برێ بار دووچان دەبی تەواو. گێ چووم نەتیجەکەم خوێندووە، گوێ نەتیجەکە دووچان دەبی. وەسەلام. لام التعليل أن لن كي إذن لام التعليل مثلا وەروەها ئەو چی نص من وين عفوا جزمەکە یعنی ئەوانە هەبن 100% لە دووی چ دێ؟ چ دێ؟ فعل دێ. فعلەکەش چشە؟ 100% ناسە سەر فعل مضارع و کۆتایەکەشی دەکاتە چ؟ چ؟ سکون؟ ورە منصوب نصب قوربانی خوای بوو کۆتایەکەی دەکاتە فەتحە. بەرێ بەرێ هەردوو لێتان تێکچووە. باشە دەکەواتە ئەوانم لە هەر شوێنێکی دیت لە جملەی 100% چاو داخە برێ ئەو ئەم دیت عەفوەن لە دوای فعل مضارع دەک مضارعەکە ئەوە فعلێک دێ و مضارعیشە و منصوبیشە دەبرێوە نییە دەبی برێوێ تەواو. جەزم ئەدەواتی جەزمیش، ئەدەواتی جەزم چمان هەیە؟ لەم، لەمما، ئێ، لا ناهیە، لایەک عادەتەن لایەک تائی لە دووبێ، عادەتەن لایەک تائی لە دووبێ. باشە، لەگەر چی کەش؟ لام الامر، لامی ئەمر پێکردن. ئەوانە 100% ئەوان جارێ چنە ئەوان تەفاسیلیان بەس ئەوەندە بزانە. لەم و لەمە ئەوانە دیت فقط 100% لە دووی چ دێ؟ فعل دێ. فعلەکە چییە؟ مضارعە. مضارعەکە چۆنە؟ باشە، تا ئەوەندە بزانە. ئەو مستەوای یەکە پێویست ناکەم بێم پێت برێم لامی ئەمڕ چێ، لامی تەعلیل چێ، لامی ئەوە چێ، لامی ابتدا چێ، فعلی مضارع چێ و کوسکونە و کەنجینێ دەبتە کەسرە و لە جیات سکون کەنجینێ دەبتە حەذف و ناوێ. ئەتوو مەمدەری مستەوای یەکە. بڕۆ ئاجڕۆمی بخینە گەر حەزێ، یان چاوەڕێ مستەوای دووەمی ئەوەی بکە، موسکەت المراتب بکە. ئەوە تەواو. یعنی مامۆستا ئەوانەم دی 100% فعل لە دوو دێ، 100% فعل لە دوو دێ. خۆشم شۆش مەکە و فعلەکەش مضارعە، جۆرەکەشم لۆ دیاری کردی، داخل نابمە سەر فعلی ئەمڕۆ. باشە تەواو، الحمدلله. بەڵێ تەواو. بینە سەر سێ وحروف المعانی. لێرە ڕادەوەستین. لۆ مامۆستا چەند دەقە ڕۆیشتە؟ بووە چلو زۆر چاکە. تەواو، دەرسی دادێ إن شاء الله دێینە سەر وحروف المعانی. حروف داری ئەوە ئەدەواتەکان نەماگۆ کاکە. کەلیمە چەند جۆرە؟ ئیسمە، ئەدەواتەکانمان خین، ئەوە ئەوکان ئامرا، ئەوە نیشانەکانی، یان فعلە، ئەویش نیشانەکانمان خین، یان حرفە. دێینە سەر حرف و جۆرەکانی بإذن خوای تعالی. ئەو جۆرە دێنە کۆتایی حەڵقەی هەشتەم. والسلام عليكم.